ئەم کارەساتی ئەمڕۆ ئەمە یەکەم جار نییە و دڵنیام دو جاریش نابێت بەداخەوە ئەو ئەقلێتەی لە بەغا حکمڕانی ئەکات بەس دەم و چاوەکان گۆڕاون بەشی هەرە زۆری هەمان ئەقلێتی چمیاباران و ئەنفال و کاولکردنی کوردستان و جینۆسایدی خەڵقی کوردە ئەمە نە بە شێوەی مطلق دەکرێ بڵین تاکتاک لە سیاسیەکانیان لە خەڵقە ڕۆشنبیرەکانیان ئەمە ئەنجامێکە بەڕاستی یەک لە هۆکارەکانی دیکەش منەی گێڕمەوە بۆ ناتەبایی ناوماڵی کورد یعنی سوکایەتی بە ئاڵای پیرۆزی کوردستان سوکایەتی کردنە بە کەرامەتی تاک تاچی نەتەوەی کورد ئەگەر ئێمە یەک دەنگبین دەتواننەوە بکەن بێگومانە بەڵامەوە لە دوای ئەمە ڕوویداوە ئەم شەو لە فەیسبووک و لە تۆڕە کۆمەڵایەتیەکان سەیری مزایداتی سیاسی ناوخۆ و ئەم پێی خۆشە و ئەو پێی ناخۆشە و ئەمە کراوە بەرامبەر بەلایەنێکە و کراوە بەرامبەر بەلایەنەکە وڵا بارگەی ئەو لایەنەی کە ناحەزانی کوردەی سووتێنێ بێ هەموو شانازی پێوەکی بە حقیقەت ئەو تەعدایەش لە حزبێک نەکراوە ئەو تەعدایە لە تاک بە تاچی خەڵقی کورد کراوە و بە بڕوای من حەقە قابیلی قبولیش نەبێت بەڵام ئیتر ڕەت چۆن دەبێ ئێمە سەرکردایەتی سیاسیمان هەیە بەڵام دڵنیام ناخی هەر تاچیش کوردی هەژانوە لە هەر چوار پارچی کوردستان لە تاراوگە لە هەموو شوێنێ دوژمن هەر دوژمنە دوژمن سەوز بێ سوور بێ شین بێ زەرد بێ پرتەقاڵی بێ دوژمنە عێراقە تەنها یەک سبەتیان هەیە عەرەب بەس تەنها داگیرکەرن بەڵام ئایا ئەمە ئەتوانین ئێمە لە ڕێی کەسێتی خۆمانەوە بەتەواوەتی لە هەمومانەوە لە سەرکردە سیاسیەکانیشمانەوە تا من و تۆ کە کەسێکی ئاسایی سەرجادەین لەسەر شەقام قساکەین هەموو ئەو نەهامەتیانی کە ئەوان دروستیەکەن ئێمە نەتائیجەکانی وەرەگرین توانویانە کاریان لەو ڕووگایە کردووە توانویانە مرۆڤی کورد پەروەردە بکەنەوە عەرەب با بڵین وەکو عەرەب هیچ کاتی خۆشییان بە قوتارەی کوردە نایە تۆ سەیری ئەوە مەکە ئەمڕۆ بڵین حزبی باعس نەماوە و شیعات و سەر حکوم بەڵێ ئێمە جاران هاوپەیمان بووین لەگەڵەنا لە کاتێک کە لە معارەزە بوون ئەوان دۆستمان بوون بەڵام ئەمڕۆ ئەوان لەسەر حکم و دەستیان داری گرتووە ئەمڕۆ بیرڕایەتیان هەیە بیرڕایەتیان هەیە و ئەمە لە لایەکی کەش دەستی وڵاتانی دەرەکی دەوروبەر دائیمەن هەیە لە پشت ئەم شتانەوە و هانیانەدا و بۆ جایەتی کردنی میلەتی کورد وەکو میلەتی کورد پێمان ناخۆشە زۆر پێمان ناخۆشە و بەڵام بەهار حاڵ ئەوان ناحەزن دوژمنن ئاساییە ئەبێ هەموو شتێک چەندێ چاوەڕوان